ئەگەر لە کۆرسی دووەمدا حکوومەتی هەرێم ئەستەمی موچەی لابر وەک ئێستا نەبوو ئەوە ئێمەی ئامادەین کە بایکۆت بشێنین. دووەم سێم بە هەموو جۆرێک دژی ئەو فشارە حزبیانین کە دەیانەوێ مامۆستایانی خاوەن بڕیاری خۆیان نەبن و کۆی لە ئاسا مامەڵە بکەن. چوارم دووپاتی دەکەینەوە بۆ مامۆستایانی پارێزگای هەڵبجە بە هیچ جۆرێک بایکۆت ناشکێت و جەخت لەسەر فشاری مەدەنی خۆمان دەکەینەوە. پێنجەم ڕۆژی یەکشەممە کاتژمێردا لەبەردەم پەیکەری عومەری خاوەر بەردەوامە بین و لەوێ خۆپیشاندان دەست پێیکاتەوە ڕۆژانی ڕابرد.